بەڕێزان لە تەوێڵا لە هەورامانەوە سڵاوتان لەبێ بەخێوێن بۆ پارتی دوانزەمی چاپتەری حوتی ڕۆبینس. لەم پارتیا باسی ئەنجیۆجێنسیس لەگەڵ ئینڤیژن ئەن مێتاسیس کە هەڵمارکی شەشەم و حوتی کانسەرە. تقریبا لە سەفرەیە یەکەم تۆزەشنەوەم کراوەیە تەمەە سەر ڕەنگە بڵێن لە کای سەفر شارخەیی دەسوویرە تە ڕاستەکەی مەتەلەکەم بۆ کەوتو لەم مەجالەیە تۆزێک دەسم بەتاڵە تر حەزم نەکاو دەسم بەتاڵ بێ ئەم پارتەم بە تەسویرەکەم لە شنوژی کراوەیەم ئیترەگە دەنگەشتی هادا لە بنەکەم طبعا ئەنجیۆجێنسیس یەکەم جا باسیین کە پارتێکی زۆر کورتە دوێکە چین سەر ئینڤیژن ئەن مێتاسیس ئەوان تۆزێ خۆشتر و دیتێڵترە. باش ئەنجیۆجێنسیس چییە؟ ئەگەر بیتان بێت لە چاپتەری سێ ئێمە لە تیشی و ڕێپێرا باسیەوە کە کاتێک کە ئینجرێک ڕوەیە لە کاتی ڕێپێرا ئەم ئەنجیۆجێنسیسە بڵاد ڤیزڵی تازە لە بڵاد ڤیزڵە کۆنەکانە دروستە بن تاوەکو خوێن و ئەو شتانی کە پێویستن بۆ مەتیقە بێت و لە ئیمبریۆلۆژیشا باسی ئەنجیۆجێنسیسمان کردووە. ئێستا لێرە لە هەڵمەشی کانسەرە باسێکین چۆن دەست پێکەین. Even if a solid tumor possesses all the genetic aberrations that are required for malignant transformation, ئەگەر ئێمە تومەرێک کۆمەڵەخانەیەکی شێپەنجەمان هەبێت کە هەرچی mutation پێویست بێت کە ببێتە کانسەر هەیبێت it cannot enlarge beyond 1 بۆ 2 ملتر in diameter unless it has the capacity to induce angiogenesis. یعنی چی ئەم 1 بۆ 2 میلیمترە؟ یعنی خانەکانی کانسەر کە خەریکە ئەون بە کانسەر یعنی هێشتا لۆ پرۆسەیان ئەگەر چی هەموو جینەتیکیان تێبێت کە بوون بە 1 بۆ 2 میلیمتر عفو ئیتر لەو حەجمە زیاتر گەورە نابن بە بڵاد ڤیزڵێکی ئاسایی جسمی خۆمان کە چنەکەی نیوترێن وەرەگرێ ئەبێ خەتێکی تازە تایبەت لە بڵاد ڤیزڵ خاص تەنها بۆ ئەم خانە خۆی بێت. Like normal tissues, the health of tumors require delivery of oxygen, nutrients and removal of waste products. خانە شەپەنجەش و خانەکانی تر وایە پێویستەکات کە ئۆکسیجن وەربگرێت پێویستەکە وەیست ببات بەڵام ئیتر کە بوو بە 1 بۆ 2 میلیمتر یعنی لە بڵاد ڤیزڵێکی ئاسایی و ناتوان وەری بگرن پێویستەکات تایبەت بۆ خۆیان بێت. Presumably, the 1 بۆ 2 millimeter size limit is the maximal distance across which oxygen, nutrient and waste can diffuse from existing blood vessel. لو 1 بۆ 2 کە size limitەکەی ئیتر لەوە بە 2 ئەوێ پێویستەکە چی بێت؟ پێویستەکە blood vessel تر بۆ خۆی بێنێت. Growing cancer stimulate neoangiogenesis. Neo yani taze. Angio yani blood vessel. Genesis yani dروستکردن. دروستکردنی vessel تازه. During which new vessels sprout from capillaries که لطفاً یا بحث می‌کنیم با موضوعی ریپر. لیرا با موضوعی cancer بحث کنیم. Neovascularization supplies needed nutrients and oxygen and proliferating endothelial cell. طبعاً جيقولوا که nutrient و oxygen به cancer که اگات endothelial cells که proliferate دکن stimulate the growth of adjacent tumor cells. چون ام endothelial cells واقعاً ل growthy cancer که by secreting growth factors وکو insulin like growth factors لگل platelet derived growth factor. بقولت که cancer هم خطر راکشه لگل راکشنی خطر که اوش تنی کلم منطقه و استفاده خوب بکارهنت. cancer توزک فی البازه و گوشم بلی مصلحت چیه خانه کان جسمی خمان بو برجاندی خوب بکارهنت. While the resultant tumor vasculature is effective at delivering nutrients and removing waste. طبعا او vessel تایبەتی کە بۆ ئەم کانسەر هاتووە ئەگەر چی زۆر باشە لە دابینکردنی خواردن و ئۆکسیجن و لابردنی ویست بەڵام نۆرمال نییە. ئەم بڵاد ڤیزڵانە بڵاد ڤیزڵێکی نۆرمال نین لەوانەی جسم ناچن باشە هەم لە ڕووی پێکاتەوە هەم لە ڕووی شکل و شێوە و سترکچەر و کەسێکیت بە ئەنجیۆگرام. It is not entirely normal. The vessels are leaky and dilated and have a haphazard pattern. Haphazard يعني random. حل خروج مناوكا. Pattern of connection. Features that can be appreciated on angiogram. الانجيوغراما جوان ديارة. By permitting tumor cells ready access to these abnormal vessels, angiogenesis contribute to metastasis كأول لبابي دوترا لحالماركي تر باسكين. كواتا حالماركي دي كانت كباسي invasion metastasis سكين. ام خانه با چی متاسس سکن یا اصلا لیمفاتیکو یا اصلا بلاد ویزل که امانه. Angiogenesis is thus an essential phase of malignancy کواتی چیکار له حال مالکانی کانسر. اما بتیگشتین که اما هماجی کانسر و ضروره بوی که کانسر دیولپ بتو همان بات. باش اسمين چون دروسه بات. ام angiogenesis چون بو ام خانه خوی به خوی دروسه کات. How do growing tumors develop a blood supply? The current paradigm is that angiogenesis is controlled by a balance between angiogenesis promoter لقل angiogenesis inhibitor. باشا بو موضوع angiogenesis promoter لقل inhibitor اشتكي بيكوتو كابراك هي ل يوتيوب اگر سيرش يوكن كابراك زيركا. هاي بنوسن شي بنوسن دكتور ويليام
دکتۆر ویلیام لی ئەمە بنووسن کابراێکتان بۆ هێنێت وابزم هەڵ دەبم ڤیدیۆیەکی 10 ساڵەوە پێشی 4 ساڵەوە پێشی وەزم 2010 2014 نازەم چەنە باسیشی لە تێدێکسێکا وابزانم هەڵ نەبم باسی مۆزووی ئەنجیۆجنسەکە وەکو یەکێک لە هاڵمەرەکانی کانسەر شتێکی زۆر جوانە کابراایکی زۆر زیرەکەم خۆم زۆر ڤیدیۆکانی جوێ لەگرتووە بۆ مۆزووی کانسەر مۆزووی ئەنجیۆجنسیس لەو ڤیدیۆکەم چە باسیەکە کە ئەنجیۆجنسیس چه هاڵمەرجێکی کانسەرە چۆن دروستە بێت و ئێمە چۆن وەکو دکتۆر وەکو ئۆنکۆلۆجیست ئەتوانین تێراپی دروستکەین بۆ ئەوەی کە ئەنجیۆجنسیس بلۆک بکەین In angiogenic tumors, this balance is skewed in favor of promoters. لكاتي كانسر دروس بيت كانسر وقت ك angiogenic promoter زياوكات inhibitor كمكات. باش أول زياوكات أما زياوكات inhibitor كان كمكات. وقو بيمتي كانسر تبعتي ك زوركات كمكات. Early in their development, most human tumors do not induce angiogenesis. لسرتها يعني كانسر كان يعني بقولنا كانسر جريه كان angiogenesis ناكن. Starved of nutrients, these tumors remain small or in situ, possibly for years, until an angiogenic switch terminates the stage of quiescence. بكورتاكي بماي تنصالك أكري أم جريانا وكشملي angiogenesis نكن. بلام هر أونا لنقطيك angiogenic switch وايكر كبروموتر كان زوربن يتر terminate the stage of quiescence. بكورتاكي أم بيدنجيان كسمول in situ أشكنت أو بيدنجيا. كأو بدنجش كايت اشتهى قرصة شكايتر كانسر كا ورده ميتاستاسيس سكات. The molecular basis of angiogenic switch involves increased local production of angiogenic factor and or loss of angiogenic inhibitor. زو سادية. The source of these factors include tumors لكان خويان يعني infiltrating inflammatory cells macrophage or other tumor associated stromal cell and the extracellular matrix كأمانة هر هموي چه خانك خوي به كانسر چه خانك این دوروبری بيت وايليكات كيارمتي بن لويكا angiogenesis روبات. In the case of tumor cells كخانك خويانن several alterations enhance the production of pro-angiogenic factor. واتشوني pro-angiogenic factor ريجان برزبتو in case of tumor cells. يكم دانا خاليك خالدو كم خالدوش خوي دو خالتي ليبتو لقل خالی سیو کوتایی لیره باسیکی کلینیکالت بوکاو ام هالمره کوتایی پیات خالیک relative lack of oxygen due to hypoxia stabilizes HIF1α كما hypoxia inducible factor يعني 1α اما كاتك شانيك خويني وناروات لجسمك اسيشا هر ام شدره دري ولا خاني كانسش هدرت ان oxygen sensitive transcription factor كم transcription factor ايتر تيغنش كن را اگه بیتن باسی VHL مانکر VHL کو tumor suppressor gene که ام HIF تيكش كان اگر hypoxia بيت ام VHL اجناكا دوباره حوا زوبنا mentioned earlier that activates transcription of the pro-angiogenic cytokine vascular endothelial growth factor and basic fibroblast growth factor. Basic fibroblast growth factor أول chapter باسان كردوا. These factors create an angiogenic gradient that stimulates the proliferation of endothelial cells and guide the growth of new vessels toward the tumor. أما chapter باسان كردوا. أما خاليك هي hypoxia inducible factor 1α. خالدوهم موضوع mutation يا tumor suppressor gene يا oncogenes كانا. باش favors angiogenesis. بونمونه يكم جوابا tumor suppressor باسكين كأجر هاتو loss of function mutation لما الروبات تونسوني angiogenesis رويا وبيتشون ويا بونا gain of function mutation لأنكوجين روبا تونسوني رويات. For example, people جالسة لآتن لآسيا stimulates the expression of anti-angiogenic molecule وكو thrombospondin. يعني سبونا كاتك بيانوتي pro-angiogenic. چيا نمونه vascular endothelial growth factor. أي anti-angiogenic thrombospondin يك. كم thrombospondin يك إيشي چيا إيشي أوه كريجي vascular endothelial growth factor كم كاتوا. كات thrombospondin 1 and represses the repression of pro-angiogenic molecule such as vascular endothelial growth factor. أما كي أم thrombospondin دروسكر P50 ك P50 چيا tumor suppressor gene يك أجر loss of function mutation روبا loss of P50 not only remove all cell cycle checkpoint to alter tumor cell metabolism كبيرشتر لها مكاني بشر باسمان كردوها but also provide a more permissive environment for angiogenesis. أما بو tumor هاوتم أم خالدو معنا دو اشتيلي بتو يكان loss of function mutation لا tumor suppressor gene خالدوم كسبا سكين بتلا gain of function mutation لا oncogenes. باش
Conversely, gain of function mutations in RAS یا MEK upregulates the production of vascular endothelial growth factor بهماشي اس خالص مثل proteases چیه protease او انزيمان كبروتين تكشكن جا ام بروتينانا كالاكستراسوماتيكسا بروتين تكشكن هنيك برهم لو بروتيني كتيجانشكن اكري برو انجينيك به اكري انتي انجينيك بيت وبرجام له angiogenesis. Proteases which may be elaborated by either tumor cells or by stromal cells can also influence the local balance of the angiogenic and anti-angiogenic factors. Many proteases release basic fibroblast growth factor from the extrasomatics which constitute a storage site for this factor. كواتل الاكستراسوماتيكس كا اما اكري بروتينك تيك بشكينين كبرهمكي basic fibroblast growth factor بيت. While other proteases release أكري مثلا حاليا pro angiogenic أكري proteases تمانية بيت release anti angiogenic factors وكو angiostatin كلا بلازمينوجينويات وإندوستاتين كلا كولاجينويات كواتب angiostatin and endostatin through proteolytic cleavage of plasminogen and collagen respectively كواتا أكري أنزيمانا يا مديري وبنكا angiogenesis وركن. The idea that angiogenesis is essential for solid tumors to grow to clinically significant size provided a powerful impetus for the development of therapeutic agents that block angiogenesis. كواتي مكان لخسخانية علاج دوسينو أجر إمام زين كبيكاتكانشية أتوين بلوش عمكين. These agents are now a part of the armamentarium that oncologists use against cancer. كدجي cancer بكارينن. A cardinal example is شيء bevacizumab كmonoclonal antibody that neutralize vascular endothelial growth factor activity and is approved for treatment of multiple cancer. بموضوع example برونجول دكتور ويليام لي بقرن زور بجواني باسي تاع سرطان بوكات. ولو خوي رنگ زور بزانستيكي زور قول باسي نكات چون قصبو قلجي يعني قلجي عامكات شتي زانستيتيا شتي روجان شتي ما يبقول او بزاني قرص زناكات باش اسم حال علاج من هي كاكري انجيوجينيسيس بلوكات وتيومركا بو ماويك شرينج بكات بلام كيشمان هي. However, angiogenesis inhibitors have not been nearly as effective as was hoped. وان زنيو كقلبج بكرت زور يعني زور هيوان لسر هبو او هبو ك تشارسيكي باش بو كانسر بلام وانا بو. They can prolong life, yes. لم نقطة واحد ك prolong life كان بلام usually for only a few months. كأو كان مانجا مثلا سيتور مانجا ك راس نخوشكس بو سيتور مانجيتر أجي بلام لسر كوستيكي زورتر كساقا باريكي زورتر ايات لچاو او چن مانجا كزياتر أجي وام بارا زوره همو كساك ناتوانه يعني هيني كات يعني ام بارا بات. They can prolong life but usually for only few months and a very high financial cost. اما اوه ايتر كشكل ويا كايمان تيومركان اگر يعني بلاد فيزيشن ليه بقرينوا ميكانيزم تيران هيك خوان وكوشون لي خوان ازنوا بميكانيزم كتير خوان ايلنوا كانسر كنامرت اگر امو كو دكتور وساينتست او لو زور ايش يمني ايش ساينتستا اگر ساينتستا كان ريغا كان دوزيوا كتشون ام تيومرا خوي ادزيتو اگر تو بلاد سبلاش لي بقريتوا او رجعنا بلو بكين او كاتا انجيوجينيسيس زور استفاده يبت. The mechanism that underlie the persistence or an ultimate progression of cancer in the face of angiogenesis inhibitor are not yet clear. واتكاتي cancer angiogenesis inhibitor يبقى هر أجي مع أمانته نازل نكاركيتشيا. Improvement am inhibitorna will be possible only with greater understanding of the escape routes throughout which tumor cells sidestep the effect of angiogenesis inhibitor that are now in use. بكو دكي ما قرب توانين أو escape route دوزينوا أتوانين استفادة شيء بكين. أنا بتقول angiogenesis هالماركي شم أبينسر هالماركي حوتمو كزوب لامو قرنجا يوجد بدل invasion and metastasis. فيش كباسي invasion و metastasis بكم أيوجوي كأم دوشية راس لبالكان بلام جيان invasion يكسان نية بميتاستاسيس. أما تجارب قلتو معنا عفو invasion شيا أوه كأمشانا basement membrane أبرنو أشنشانا كاين دوربريان بلام ميتاستاس أوه كأشت ناو circulation أشي بوشوني كتركا discontinuous لقال primary ساتكي خوي بونمنا أجر كسر لناو كورونا أبو بيت أم جرت شو بناو ليفري أما يبي أتري ميتاستاسيس. طبعا الموضوع زور بشويكي سمرايز كراو أعلم رسميها زور جوان ديارة يكم جابوتها باسكين أرونا ديتيلو دو كاينوا سمرايز كتير دوباره كاينوا. خانك مان هي
ترانسفۆرم بۆ کانسەر ئەمە پێوترێت پرایمەری تیومەر ئەگەر دیقەت بێ کلۆنەڵ ئیکسپانشن گرۆث دایڤەرسیفیکیشن ئەنجینسیس ئەمانە هەر هەمووی پێویستە بێت کە ببێتە کانسەر ئەدە کلۆنەڵ ئیکسپانشن مۆزوعی دروستبوونی سەبکلۆنە گرۆتەکە باسمان کردووە دایڤەرسیفیکیشن باسمان کردووە ئەمە هەر گەورە بێت پێی ناوترێ ماڵیگننت حتاوەکو سیفەتێکی تەواوی ئینڤەیزڤنس و مێتاساسی نەبێت ئەوەی هەبێت ئیتر تەواو ڕێد فلاگە ئەیتر ئەمە ماڵیگننسیە مێتاستاتیک سەبکلۆن دروسە بێت بیسمنت ممبرینەکە ئەبڕێت یێتە ناو شانەکانی دەوروبەرەوە طبعا کەسە بدرێت مێتاستاتیک سەبکلۆن حتا ئەم نوقتە لێرەیە بەس ئینڤەیژنی کردووە کە هاتە ئێراوە چووە سێرکولیشنەوە ئینجاوە بێتێ مێتاستاسس کە بەمەرجێک ئەبێت لە شوێنێکی تریشا بگیرسێتەوە نەک نەگیرسێتەوە کەواتەڵین ئەم مێتاستاتیک سەبکلۆنەکەیە هات adhesion to the invasion to an invasion of the basement membrane PUNC were invade دەکات passes through the extracellular باسەکەین کە چۆن منە ئاڕات خۆمە گوتۆمەڵی بەکتریایەک نییە ئەوە خۆی جوڵە هەبێت چۆن جوڵە بە خۆی زاوەکات ئێستا باسەکەین Extravasation بۆ ناو بڵات وێزڵەکە بەڵامیسەنەوە بێت چی ئەبێ vascular base membrane ببڕێ چکۆ تۆ دوو جۆر base membrane و هەیە ئەمە tissue base membrane ئەمە vascular base membrane باش ئیتر interaction with the host lymphoid cells کە کرێت لەگەڵ خانەکانی innate و adaptive immunity بێکەوە ئیش بکەن host lymphocyte ئیتر tumor cell embolus دروستە بێت بۆچی چونکە خانە شێرپەنجەیەکان بەتەنیا ناتوان بسڕێنەوە بەڵام کاتێک کە بوون بە جەماعەت ئاسانتر دەتوان بمێننەوە چونکە لەناو سێرکولیشنا ئەنی گوتۆمڵی معارەزم بووی کە ئەم خانە بمرن بەڵام ئەگەر خۆیان لەناو خۆیان نەیشان گرت باشە یان خۆیان لەگەڵ شتێکی ناو سێرکولیشنمونە پلێتلێت یەکیان گرت tumor embolusێک دروستە بێت اینجا دواوە adhesion to the base membrane دووبارە extravasation ئەو ستێپانی کە لەرێ ڕوویە بە عەکسەوە دووبارە بێتەوە ئەم intravasation یەڵا ئەم extravasation لە بڵاویزەکەەوە بۆ ناوە metastatic deposit angiogenesis growth ئیتر ئەمە لێرە پێوترێ metastatic tumor بۆچی ئەم پێوترێ metastatic tumor چونکە ئیتر ئەمە لە شوێنێکەوە هاتووە کە discontinuous لەگەڵ پرایمەری سەتێکی خۆیان با بڵێن ئەم پرایمەری tumor لە کوێ هەمان بووە بۆ منە ئەڵین لە لەنگا هەمان بووە بۆنە لەنگە دین و کارسینۆما بەڵام ئەمەی ئێرا چوو بۆ کوێ چووە بۆ برین ئەو مشکلەیە هیوادارم مێتاسە ڕوون بێت با بەردەوام بین Invasion and metastasis are the major cause of cancer-related morbidity and mortality. يعني إما cancer بوشي أو أن mortality برزة چونك by the time إما diagnose يكين إتر metastasis كردوا كmetastasis كرد بيت إتر زوز mortality برزة كاتوا و چارەسەری زۆر قورسە and hence are the subjects of intense investigation کەواتە مۆزوعی ئەم مێتاستاسە لە خەسخانەیە زۆر گرنگە بۆیە ئەم پارتە بەلای خۆمە گرنگە چونکە مۆزوعی مردین لەسەرە local invasion of tumor cells may damage or destroy vital structures and is a prerequisite for distant spread باشە کاتێک کە invasionەکەن ئەمە معارەزە نەکا بووی کە يعني سبيدش كان وقتها ميتاستاسيس كان study هي لمشكو لإنسانة revealed that although many of these locally invasive cells enter the bloodstream each day very few produce metastasis وهذا كانت يسمونه بونا ليريا كانت كنات ناو سيركوليشن شرط نية يكسر راسه خو يعني metastatic deposit دروس كات very few produce metastasis بوشي هەوە سارەیە کە بە ڕۆشت گۆرانی پێشڕۆخرامی لێە بەشێکی زۆر کەمیان مێتاستاسەکەن پرسەکە لە وایە why is the metastatic process is so inefficient ئەوە لە مەزەمەی دکتۆرەکە باسی کردووە مۆزوعی colonization باس دەکات کە بۆچی قورسە بیکات چۆنی کات ئەو لێ باس کراوە لێشە جوابەکەت بە چۆ زیاتر the answer is uncertain but ئایرۆ گرنگە undoubtedly related to the complexity of the process. طبعاً بۆچی ئەم بابەتە مۆزوعی مێتاستاسیس مۆزوعێکی زۆر خەتەرە چونکە لەبەروی کە ئەوەنە ئاڵۆزە عیلاجکردنیش قورسە بۆی بدۆزرێتەوە. For cancer cells to emerge from a primary mass دوایکە بێتە secondary لە شوێنێکدا بین بێت interblood vessel or lymphatic and produce a secondary growth at a distant site they must go through a series بەڕیزبەندێکە of steps that involves an intricate interplay between tumor cell and many different types of host cells and factors
کە ئەوانە هەمووی سەمەرایز کراوە لە ئەم فیگەرەیە ئیتر خانەکانی innate و adaptive immunity پلێتێتە پێکاتەکانی extracellular matrix ئیتر پرۆتینەکانن یارمەتی ئێن خواردنی ئەگوچۆڵی نەخواردن گرۆت فاکتری پێ ئێن ینی وەگوچۆڵی وای لێکن کە کیمۆتاکسی پێەکەن جوڵەی پێەکەن گەورەیەکەن بۆ شێوازە. At each point in this sequence لەم ڕیزبەندە کەسە باسمان کرد ئەلەم ڕیزبەندێت لەسەر تا خوارەوە the breakaway cells must overcome the challenges of avoiding immune defense کەوە ڕێک لە دوای ئەم بابەتە باسی وکەین کە چۆنی خانە کانسەرەکان خۆیان ئەدزنەوە لە خانەکانی بەرگری and adapting to the microenvironment lymph node bone marrow and brain تەمەن ئەمە خاڵێکی زۆر زۆرگەنە کە پێویستەکە ئەم ئانی کانسەر سێڵانە کاتێککە لە شوێنێک ئەچن بۆ شوێنێکی تر ئەیتر ئەمان نامبوون بەم شوێنە تازەیە چونکە ئەم شوێنە تازەیە ئەوەنە خواردنی پێویست دابین ناکە لە شوێنی پێشوترا ئەوەنە خواردنی بۆ دابین کراوە کاتی پێسەکە خۆیان بگونجن ئەو مۆزوعی colonization that is quite different from that of the site of origin of the tumor کەواتە origin تیومەرەکە خواردنوشتی زۆر فەرقی هەیە لەگەڵ تازەکەشەوە بۆ شوێنەکە باشە the complexity of this series of events may explain why individual metastasis genes have not been found موضوعی ئەم ئالۆزیە هەتاو کەسە مەسەن بۆ نێمە tumor suppressor جینمان هەیە بۆ نمونە ئۆنکۆجینمان هەیە مۆزوعی ئەپۆپتۆتیک جینمان هەیە جینی زۆر باس کردتاوکو ئێستا هەمووی زانراوە بەڵام لەبەری کە مۆزوعی مەتاسیس مۆزوعێکی زۆر قوڵە هەتا ئێستا شتێکمان نییە بە ناوی جینێکمان دۆزی بێت بڵێن ئەم جینە بەرپرسە لە metastasis have not been found. It may be that the metastatic phenotype requires the accumulate complementary genetic and epigenetic alterations that collectively promote the metastatic cascade. کەواتە یان genetic یان epigenetic هەردووکی بێکەوە تاوکەرێکترن وابکەن لەم کانسەرە کە توانای مێتاسەسی بەرز بێتەوە یعنی بە کورتەکەی ئەم شتێکی ئاوا هەڕمەکی نییە کانسەر پلانی هەیە وەک چۆن پلانی هەیە کە پێویستەکە ئەم میوتیشن بکات پێویستەکە ئەم میوتیشن بکات وەلو خۆی عەقڵی بیکات بەڵام دوای مەلایەن درایڤر میوتیشن هەریژیان ئەیگرێت مثلا ترانسلوکیشن کات میوتیشنێکی ترە کات ئەبێ بای ئەو نەش میوتیشن بکات کە ئەم مێتاستاسە ئەم معلوماتی باتێ ئەژینا خۆی چۆن ئەزانێ بۆ نمونە هەنێک تیومەری هەنێ شوێنێک حەزی لە کۆمەڵە ئەنی حەزی لە شوێنێکی تایبەتە ئەو پێوترێ ئۆرگان تروپیزم تۆز باسەکەین مثلا با نمونەی بینە نمونێک بۆچی ئەگەر تیومەرێک لە پڕۆستەی تابێت حەزەکە بچێ بۆ ئێسقان کۆمەڵە کیمۆکان ڕێسەدرێت لە سۆخی پیشانیات کە بەس لەو شوێنە دۆزێتەوە ئێترۆژ نیشانی پرسیارەکە بۆچی هەنێکیان کۆمەڵشتی پیشانیان هەنێکیان کۆمەڵشتی پیشانیان کەواتە this set of skills may be present only in rare cells or might even require a collaboration between subclones کە لەبین subclonەکانە پەیوەندی هەیە with each providing some needed functions. This latter idea implies that successful metastasis may arise from cells that migrate as cohesive group for which there is some evidence. هناك evidence هي ك وجملي سابكلونكان بجماعية صرنوا بتاك وجملي نابرن بلا مجموعة دبرن. In the discussion that follows, the metastatic cascade is divided into two phases. Phase can invasion of the extracellular matrix حتى أو نقطة كبسنا blood vessel دواتك كشونا blood vessel كوا vascular dissemination بقواسرنا vascular tissue homing and colonization. Part يكم زود رو ديجا part دوام زور كما أجر دي قبل خالي كم invasion of extracellular matrix حتى أو كشن تاكورين حتى أو كو أجر دي قبل حتى أو كو رأرين كهذا أجر دي قبل باش زورك بيتلم برادر مان يعني أكدي قدي ها لشوين روا چند برافيكي زوي لسر حتى أكو إيرا إترمش يكسر توزيكي لسرو كوتاي به حال مركيات يكم جار بباس شوب كين كخاليك شخاليك أم خانة كيرا كلمة ميتاستاسيس سبكلون شون أم بيس من بين أبرت وشون أعلى نقطة إيروا أروات تاوكو بقاد بمبلاد فيزلا أما خاليك تاوكو إيريا خالد وأويك كأمت شون إيرا بنبنا وراسي أجوازتها وإيرا هومية كات تو أما يكن بزاني دوكا خالقان بس تبقى عكس كرو زور طوابة. The structural organization and function of normal tissue is determined by interaction between خانكانو extracellular matrix خوي كولا chapter كباس ما كردوه.
tissue compartments are separated from each other by two types of extracellular matrix basement membrane لقل interstitial connective tissue basement membrane أولا من يعني هنا كيا عفوا بيز الله من كيا كبيز الله من لقل هنا كيا connective tissue سكن خانة epithelial لقل جاكاتوا interstitial connective tissue ويك extracellular matrix سكيا خوي extracellular matrix سكن مثلا هردو شيء بس ويك بيكاتهاي ناو يرتيكا بروتين كانا بروتوغلايكانا جلايكوسامينوغلايكانا كولاجينا أو بشتاني كلا بيغاتكان هيك بيكينت each made of different combinations of collagen glycoproteins proteoglycans دوباره ك پرشته باسان کردووە as shown in the figure حوسیچوە کە لەسەر باسمان کرد با بەردەوام بین tumor cells interact with the extracellular matrix at several stages in the metastatic cascade یەکەم جار ئەم tumor cell لەگەڵ basement membrane لای خانەکانایە دوایەکە یێتە ناو interstitial matrixەکەوە چون لە interstitial matrixەکە dissolve کات ئەجوولە لە ناویە خۆی لایە لە شتەکان کاتە to metastasize carcinoma cells must breach the underlying basement membrane carcinoma يعني epithelial cells ككانسران توش بوا ترافي أما خاليك أبي basement membrane كبرت أما خالدو traverse the interstitial connective tissue واتبع interstitial connective tissue بيتو بروات and ultimately gain access to the circulation by penetrating the vascular basement membrane أو خالصة إنجا أمس process إسباسكينوا this process is repeated in reverse بعكسه when tumor cells extravasate at distant site كاتك tissue همين روايات invasion of the extracellular matrix initiate a metastatic cascade and is an active process that can be resolved into several steps. Step كان شوني أم خانة كانسرانة جيا أبنوا كجيابونو ين لاي بيس من بينك إخوانوا أيبرن شون أيبرن أو خالدو خالصة شون بنايا هادو شو كان شون سنابلد فيزلا كاتل losing up tumor cell interaction خانة كان بيكو بسرون بإيكاد هيرن أبي إيكاد هيرن نمنه أو جابونوا degradation of extracellular matrix attachment to the remodeled extracellular matrix component كماش تيجي زور مهمة كاتك تو extracellular matrix و تكشكان هنيك شون هي وقسم لها sticky site بيوية بسرت خالي شوارم migration and invasion of tumor cell كمان لفيقري حوسي بنجا زور بجواني باس كراوة أمسي شوار خالة بيجي قبطان باسكم ها قدي قبي أعمى كبابولدك دس بيكات خالي شانه أم بولدا خالي جيتر كوابرة أم بولدا خالي جيتر أم بولدش خالي جيتر كاده هر بويو ببولد أو باراجرافيك تازيو بابديك تازيه چند بولد بانه چوار چند خامان هي یک دو سه چوار أو بيخليك تبغى تبغى تاني چون نوسنيجي دارشتوا يكان جور سير ماسمكا چی رؤيات أقدر دقت بي دو خاني آسایی بلين بو بكانسريش بلام هشتا دزينه قدو بإنفيجن بيكو بسراون بأدهيجن موليكول إيش لوانت شيء كادهيرنس بتاعبتي شيء إي كادهيرن إي كادهيرن طبعا بقول إي كادهيرن شونك كادهيرني تنمان هي بلام بو جوري تيشويتر مثلا بقولنا كارين إي كادهيرن أو حقي هي بقى إبيثيليال سيلا كانوا يعني مثلا بقولنا كادهيرن كمان هيك حقي هي بميزن كايمل جماعتي خانة كان ميزن كايمل برحال أجر تو إي كادهيرن هبت إبيثيليال سيلا كان بيكو بسراون بلام أجر تو ميوتيشن روبالم إي كادهيرنها إيتر أم إي كادهيرنها جاء ابن الكتري خانة كان كجابونو إيتر توانا من هي بجولن بلام برسالة كده بشول ريا كاتك الخانة كأسايا وهذا كانسر بينا أجر أم كادهيرننا ليه ببنوا خانيك سربست به أم خانة بأبوبتوسيس أمريت چون كأم خانة إيتر بيوتري أو كتوم لي أنويكس يعني أم خانة without home إيتر شوني كي نما بويك جيجي بتيايا بويا أما كارشوني خوانه بو أمريت tumor cell زال أي بسر أو أنويكس شا أو تسو منزاني طبعا أما تايفور كولاجين زانا باشا لامينين ريسبتر فايبرونكتين ريسبتر أماش لامينين أماش بيسمنت ممبرين طبعا بس صفتي تايب 4 كولاجين زاني مثلا تايب 1 تايب 2 تايب 3 تايب 4 فيبريلر يعني نان فيبريلر اسا دي خبي هاما تش شكلي هي باو كويز به اما فيبريلر يعني نان فيبريلر او والله ما بخوتان اگر دي خبي لامينين باللامينين ريستور بسرا برحلو موضوع تشابتريكا لي باسمان كردوا اما حاليا ايكاتين ويدي كردو خانك جابيو
ئەم خانە جابیەوە losing of intercellular junction کەم بەس ئیکاترینەکەیە وەرە بۆ خاوی و degradation of extracellular matrix ئەگەر دیقەت بەی type 4 collagen cleavage ئەگەر دیقەت بی ئێنزایمان هەیە ئەیقرتێنێت plasminogen activator ئەو بێتە urokinase plasminogen activator ئەگەر دیقەت بی ها matrix metalloprotease ئەگەر دیقەت بی ئەمە دانەیەک type 4 collagenase ئەمە ئێنزایمێک ئەمە دوان ئەمە سیان پێکاتەکانی ناو extracellular matrix ئەم ئێنزایمانە کە ناو خانەکایە هی تومۆر سەڵەکە تێکی ئەشکێنێت کە تێکیشکان چی ڕوئات لە خوارباسێکین کە تێکیشکان migration and invasion چۆنی ئەم خانەیە ئاوا لێرەوە جوڵەی کرد ئەگەر دیقەت بی لێرەوە leading edge-ێکی هەیە لە پشتەوە trailing پێوترە trailing edge trailing edge و leading edge ئەگەر دیقەت بی چەند هۆکاری وای لەکە کە ئەم خانەیە بجرێت ئەکرێ خۆی بێت ئۆتۆکراین مۆتیلیتی فاکتە دەربا واتە خانە کانسەرەکە مۆلیکولێک دەرئەیات لەسەر خۆی کارەکاتەوە وای لێکات بجوڵێت یان جەروا هەیە کرێ پێکاتەکانی extracellular matrix بەکاربێنێ بوو کە جوڵەی خۆی زاوکات یان ئەکرێ خانەکانی ئیمیونیتی ئەمە بەکاربێنێ کیمۆتاکتیک ئێجنت دەربات کە خانەکە ڕابکێشێت باشە با بەردەوام بین زۆر بە جوانی کتێبەکە شەرحی ئەم بابەتی کردووە سیخە ناکەم لە بچەتی حوتەیە بەقەت ئەم پارتە ئەم هاڵمارکە زۆر بە جوانی باسی کردبێت زۆر زۆرەکە خۆشتان بیخوێنەوە بە ئاسانی تێگەن Dissociation of cancer cells from one another is often the result of alterations in the intercellular adhesion molecule and is the first step in the process of invasion. جوان دقت بە کە ئەڵێ invasion مەبەستی metastasis نییە ڕاستە invasion ستێپێکی metastasis ئەکرێ بڵێن هەموو metastasis invasion تێ بەڵام هەموو invasion metastasis تیان نییە بەڵام ئەمەش هەر ئەگەبیتان بێ هینی تیا بوو exception چونکە جەماعەتی بڵەت کانسەر ئینڤیژنی تیانە یەکسێ مێتاستاسە تەنها بڵەت کانسەر ئینڤیژنی تیانە ئەگینە ماواقی ئینڤیژن ئینجا مێتاستاسس دوو ستێپی جیاوازن هیوادارم تێکەڵی نەکەن ئەمە سەردا باسی ئینڤیژن نەکەین بۆ ئینڤیژن وردە بۆ کانی بۆ مێتاستاسە چین چونکە شەرت نییە هەموو کانسەرێک مێتاستاسس کات هەنێکیان ئینڤیزڤن بەڵام مێتاستاز نەکەن هەنێکیان ئینڤیزڤنیان تۆزە قورسە درەنگەیکەن بەڵام هەرەونی کردیان مێتاستاسیان خێرایە بۆیە کانسەر unpredictable. Normal epithelial cells are tightly glued to each other and to extracellular matrix by a variety of adhesion molecules. As discussed earlier, هەلەم چەپترەیە لە چەپترێکی شەباسمان کردووە adherents are transmembrane glycoproteins that mediate the homotypic adhesion of epithelial cell ئەمە لە چەپترێکە باسمان کردووە و حتا ئەگەبێتان بێ باسی بێتا کاتنیمان کرد لە مۆزوعی tumor suppressor جینەکانە ئەها باسی APC مان کردوان ئەگەر APC indirectly ئیش بکات چون ئەکرێ بوونە tumor suppressor جینەکە ئیش نەکات بەڵام ئۆنکۆجینێک لەولاوە ئەمە باسی مۆزوعی wild type ها ئیکاترین بێتە کاتنینی ڕلیزە کرد بەرحاڵ یا ئەمە چاپترێک یا هەلم چاپتریا serving both to hold the cells together and to relay signals between cells ئەو سیگناڵە باسمان کرد مۆزوعی بێتاکاتنین in several epithelial tumors including certain adenocarcinoma of the stomach or breast la gastric adenocarcinoma breast adenocarcinoma e-cadherin function is lost due to pathogenic mutations and in many other epithelial cancers it is hypothesized that e-cadherin expression is silenced at least transiently through a process called epithelial mesenchymal transition موضوع epithelial mesenchymal transition شيء أو كتو ئەم پرۆسە لە جسمی ئینسانە لە چەند قۆناغێکی ژیانە ئەکرێ ڕووبات بەتایبەتی ئەکرێت لە کوێ ڕووبات ئەکرێت لە ئیمبریۆلۆژیا ڕووبات حتا گەر سەری ڤیدیۆی مۆزۆی گاسترولیشن و کلیڤستان کرد بێت ئەها خانەکانیان جار لە سیفەتی ئەپیثیلۆ ئەبن بە مێزنکایمەڵ بۆچی چونکە سیفەتی ئەپیثیل ئەوەیە کە ستەیبڵە واتە نەنموڤبڵ نەنمۆتایڵ جوڵەی نییە لە کاتێکە مێزنکایمەڵ جوڵەی هەیە چونکە ئیتر وردەوردە ئەگەر تۆ لە پیتڵەوە کرد مێزنکایم سیفەتێک لە خانەکە دروستی بێت کە کۆمەڵە سیفەتێکن لە مەلزمەی دکتۆرەکەش باس کراوە کە ئەم سیفەتە سیفەتی مەسەڵەن خانێکی سمود مەسڵ وەرەگرێت کە ئەتوانێت بجوڵێت تەبەن بەعکس شۆ وەک چۆن EMTمان هەیە مێتیشمان هەیە مێت یعنی مێزنکایمەڵ تو epithelial transition ئەوە دوێکە ئەکرێ بۆی کە ستیبل بێتەوە بعكس الرؤياتها كهذا موضوع epithelial mesenchymal transition أكيد الإمبريولوجيا فيزيولوجيا بيت وأكيد لا
کانسەرە پاتۆلۆژیکال بێت هیوادارم لەو ئێپیتێلیال مێزنکایمەڵ ترانزیشن تێبگەن ئێپیتێلیال بێت ناجوڵێت مێزنکایمەڵ بێت ئاجوڵێت کەواتە لە ئێپیتێلەوە بۆ مێزنکایم ترانزیشن ناکات بۆی کە ترانزیشنش کات حتا ئەگە بچون سەر ینی فایلی ئیمبریۆلۆژی بۆ مۆزوعی گاستریشن هاوتمان فایبروبلاست گروث فاکتۆری وازم فایبروبلاست گروث فاکتۆری وازم هەشتە ئەڕوات بە فایبروبلاست گروث فاکتۆر ڕێسترەکەەوە بەسترێ و پرۆتینەکە لەناو خانەوە بزانام پێوترا سنەیل ئەند تویست ئەو سنێل و تویستە هینەکات ئەو بزانم دیسپلیس دەکات واکە لە خانەکەی تر ئیکاتێرن دروست ناکات چۆن دروست ناکات چونکە ئەم سنێل و تویستە ترانسکریپشنن وا ئەکەن لەوەی کە ئیکاتێرن دروست بێ ئەگەر تۆ ئەم سنێڵات ئیش نەکرد کەواتە ئیکاتێرن دروست نابێت کە ئیکاتێرن دروست نەبوو ئەوە ئێپیتێلیال تومێزەکەیەوە ترانزیشنە. It is postulated that an EMT is integral to the metastasis of carcinoma, particularly breast to prostate cancer. EMT is controlled by transcription factor كاني أهانا with transcription factor snail and twist and is defined not only by downregulation of epithelial markers وهو إيجاتيرن but also by concomitant upregulation of mesenchymal markers وهو بس تنها إيجاتيرن لنبات أكري صفتي أم epithelial بقول بو صفتي mesenchymal بولمنا فايمنتين يعني دروس كان لو خانك and smooth muscle actin كأو أكتين لسه مصلحة هي أحس بدي مثلا كمان البيئات changes that are believed to favor the development of a promigratory phenotype أهو قصون لي صفتي كي جولي بيئات that is essential for metastasis كاوس حالا تيجش لصفتي كمان كشونشوني أم دوخانة ليك جاب نوا هي ودارم تيجي كا إيكادرن شيا EMT شيا سنيل تويست ولا إمبريولوجيا باس ما كردوا خالدو degradation of the base membrane and interstitial connective tissue is the second step in invasion. باش. إيه سبب اسمه type 4 collagenase. بعد اسمه urokinase plasminogen activator. بعد اسمه باسي enzyme marker. كواتا tumor cells may accomplish this by secreting proteolytic enzymes or أجر خوش نبت by inducing stromal cells. وكو fibroblast كهر خوي يصير بإكسلوميتك سكية. an inflammatory cells وكو ماكروفيج معنا to do so كواتيان خوي كات يعني قسم لي أم كبرة في البازة خانقاني خو لتجي خو هلا خلاتينات إتر many different proteases وكو matrix metalloproteinases كوا بيرشتر بس ما كردوا أها metal شونك بعين بميتال إيش كان كو فاكتور كثيبسن دي urokinase plasminogen activator are overexpressed in tumors and have been implicated in tumor cell invasion. Matrix metalloproteases regulate tumor invasion not only by remodeling the base membrane and interstitial connective tissue, but also by releasing factors that contribute to malignant behavior of the cancer. كوات النكبس أو كا ولا كبزولت بالكو واشي لقات كصفتي malignanty بو زياد أبت. أنا زانم أجلك لدرو برما جولي شكر نمزين شيبو. إيه برحال. For example, matrix metalloprotease 9 أما جولي 9 زوهاو بيتا أقربي تمام بالله وابزم للشابتريكشا شتيكن باسكلا سرما وتم تايبي دو لغال تايبي نويا لكانسر زور باسكين ام بي نويا a gelatinase that cleaves type 4 collagen found within the epithelial and vascular base membrane ك لهردو base membrane كهمانا also stimulate the release of VEGF from the extracellular matrix sequestrated pools and generate collagen and proteoglycan cleavage products with chemotactic angiogenic and growth promoting effects كواتي قد يقضي حل لو تمن جماعتي بروتيزا كان لسرو أها بروتيزا كان أكري لإكساسولوميتكس شيب كان هناك برودكت هناك برهم دروز بكن كصفتك بويك malignant يعني malignancy زيادة كواتي قبي ام بي 9 سيكت شن إشي زورة إشي شكر بيس ممبريني بري توانا يوهبو كcleavage برودكت برهم دروس كله بروتوغلاكان وكولاجين وكسيفي كيموتاكتيك يعني أم كسنسرانة جولان بيكا بانجان كا أنجوجينيك بلد بزل بينات growth promoting effects. Benign tumors of the breast and colon and stomach have little MMP9 activity. لكاتك هر breast to colon stomach أجبروي malignant counterpart كي whereas their malignant counterpart is overexpresses this enzyme. كاتك قد يقاد بسيك أمت شنك بجدر لويك benign غوريبو malignant. Concurrently, the concentration of metalloproteinase inhibitors are also reduced in many cancers, further tilting the balance toward tissue
degradation ئەگەر بیتەمێت لە چاپترێکە باسمان کردوتمانەها مۆزۆی تیمپ tissue inhibitor تیمپ metalloproteins شتێکی وایە tissue inhibitor of metalloproteins ئەمانەش کەمە بێتەوە واتە نەک چالاکی خۆی زیاوەکات بەڵکو ئینهیبیتەرەکانیشی چالاکی کەمەکاتەوە ئەوە خاڵی دووەم تێکشکاندن کۆتایی پێات چۆن تێکشکێنێت خانەکە خیا خۆی ئەنزیم دەرەیات یان هانی ئەو خانە ئەات کە لە دووربەریان ئەوان تێکی بشکێنن خاڵی سێیەم invasion involves changes in how tumor cells attach to extracellular proteins چۆنی ئەفوو tumor cellەکان ئەبەسرێن بە پرۆتینەکانی ناو extracellular tumor cells demonstrate complex changes in the expression of integrins واتە ئینتێگرینەکان ئیکسپرسەکان تێکەن ئینتێگرین چییە لە چاپتری سێیا عیبە نێزانی خدوتە which you will recall are transmembrane proteins that participate in the adhesion of cells to other cells and to extracellular matrix chapter 3 حتى chapterێکیش باسی ئینتێگرینمان کردووە سەرنگاڵی باشە ئەو هەمە چاپترێکە چێ باسو کردووە بۆیە من پێداڵێم کە چاپترێکی زۆر زەرورە ئێترمە فیزیۆلۆژی و ئاسایی جسمی خۆدا تۆ ئەم ئینتێگرینە و هەیە و کە ئیشێکی واکات اینجا a normal epithelial cell integrin that binds basement membrane laminin and collagens are strictly restricted to the basal aspect of the cell بەکورتەکەی polarity پاراستووە these receptors help to maintain the cells in a resting polarized state ئەو کوتم polarity پارێزراوە loss of adhesions in normal cells lead to induction of apoptosis ئەگەر ئەم adhesion نەمێنێ apoptosis ڕوئەیات ئەمە حتا گوێرە فیزیۆلۆجیکەڵە واتە گەر لە حاڵێکیشا ئەگەر تێکچێت ئەپۆپتۆز ڕوئەیە ناهێڵە لە تێک بچێت بەڵام بات ئاهالێتە خانەها لێرەیە وەسانومە چکوێتر لێرە tumor cell مۆزوعەتە مۆزوعەکەوە but free tumor cells are resistant to this form of cell death کە پێوترێ anoikos meaning without home کەواتەگەر خانەیەک نەبەسترابێتەوە بە extracellular matrixەکەیەوە یەکسەر تووشی ئەپۆپتۆسێک پێوترێ ئەنۆیکەس کەواتە ئەنۆیکەس چییە بریتە لە جۆرێکی مردنی خانەک بە ئەپۆپتۆسس بەڵام هۆکارەکە چییە هۆکارەکە ئەوەیە کە هۆمی نییە ئەم خانە گوچۆڵی بێلانەیە هۆملسە ئێکە بێلان لەبێت باشە ئیسفادەی نییە پرسەکە بمرێت ئەی چۆنی تیومەر سەلەکان رێزیستنتن بۆ ئەم جۆرە مردنە ینی بۆ گوچۆڵی نامرن in part because of expression of other integrins that mitigate the loss of adhesion to extracellular matrix بەکورتیەکەی وە ئەلێکن ئایا گوچڵ لێکن کە شکلە نەگۆڕن کە بە شوازێک کە سیفەتی خۆیان نامێنێت apparently by transmitting signals that promote cell survival بە شێوازێک وای لێکات کە survivally خانەکە ئەمێنێت ئەوەیە کە survivally خانەکە دەستەبەر کات additionally the matrix itself is modified in ways that promote invasion and metastasis بەکورتەکەی ماتریکسەکە بە شێوازێک خۆی حازەکات کە ئاسان بێت کە invasion و metastasis ڕووبات وەگوت چۆن بڵێ بەکورتەکەی ئەم تیومەرسانە بلکن بە پارتەکانی extracellular matrix و بجوڵن for example cleavage of base membrane proteins collagen 4 and laminin by MMP2 هاوتمدو لەگەڵ MMP9 generates novel sites that bind to receptors on tumor cells and stimulate migration کەواتە چۆن بڵێ ئەم تیومەرسانە ئەکرێ ئینتێگرینی تر لەسەر خۆیان دین بکەن یعنی دروستکەن کە وای لێ بکە بەو نۆڤڵ سایتەنەوە بنووسێت ڕەنگە بڵێ نۆڤڵ سایت چییە کاتێک کە تۆ شتێکی قرتان ئەها مەسەڵەن پارچێکی لێکی تۆ ئەو شوونە بۆنە جۆرەشکەی کە دروست بێت کە بێتە نۆڤڵ سایت ئەنی پێوی ئەبەسرێت کە پێی بەسرا ئەوە وای لێکات کە بتوانێت ئینڤیژن و مێتاستاسی باشتر کات ئێستا حتا گوێسە گەشتین بۆ نقطەی کە بیس ممبرینی بڕیوە تقریبا یعنی دیزۆڵڤی extracellular matrixەکە بە کورتەکەی interstitial matrixەکە کردووە دیزۆڵڤی کردووە بۆ بەسراوە بە کۆمپۆننتەکانی interstitial matrixەکەەوە بەس خاڵی کۆتایی ئەو ماوە کە بجوڵێت جوڵەی کۆتایی locomotion is the final step of invasion propelling tumor cells through the degraded base membranes and zone of matrix proteases بە کورتەکەی سەحایەن ڕێیاکەی بۆ پاک بۆ تۆ کە پاک بۆ تۆ زۆر بە ئاسانی بەڕێیەکەی ڕوات Migration is a multi-step process that involves many families of receptors and several signal pathways that eventually impinge on the actin cytoskeleton. بەکورتەکەی ئێستا حایەن epithelial نەبوو بە mesenchymal
ئێستا مەزن کامەڵ سیفەتی جوڵەی هەیە کەواتە ئەکتینی هەیە سایتۆسکلتن نەتوانین بیجوڵێنێت ئەو بکەوتمی leading edge و trailing edge. Cells must attach to the matrix at their leading edge, detach from the matrix at their trailing edge. کەواتە لە leading edge و کە بەرە پێش ڕات ینی هی گوتم لێی ئەباسە پێوەی و لە پشتەوە لێ ئەوێتەوە ئەو گوتم لەسەر ناگەر بوونە ئەمە خانەکە بێت ئەمەش نەلاو ئێکسۆمێتێکسەکە بێت ئەمەی پێشەوە leading edge هاتا بێ بەرەو پێشەوە ئەبەسترێ ئەوەسێت لە دووە لێ بێتەوە کەواتە ئەکتینەکە پاڵی پێوەنێ بۆ پێشەوە کەناتە ئێراوەخانەکە دیسانەوە لە پێشەوە یێتە پێشەوە ئەبەسە پێوەی لە دووە بەرە بێت کە بەربوو پێشەوە بەربوو پێشەوە بەم شازە ئەکتینەکە ئەیجوڵێنێت بەڵام جوڵەکە حەقی بەچێو هەیە حەقی بە ئەو شتەوەیە کە سیگناڵین پاثوی ئەنی هیچ شتێک بێ سیگناڵ ناڕات کەواتە detach from the matrix at their trailing edge and contract the actin cytoskeleton to ratchet forward بەرە پێشەوە ڕوات پشتۆ لێ بێتەوە پاڵی پێوەنێت لە پێشەوە ئەوەسێت دیسانەوە پشتۆ لێ بێتەوە پێشەوە پاڵی پێوەنێ ئەوەسێت such movement seems to be stimulated and directed by several types of factors شتەکەروە ئاسان نییە ئەبێ growth factor هەبێت chemotactic agent هەبێت شتێک هەبێ بە بیجوڵێنێت ئەم شتانە کەسە باسمە کرد include what tumor cell derived cytokines including chemokines کە ها chemokine بودرێ chemoattractant cytokine and growth factor وەکو چی insulin like growth factor واتە IGF which act as autocrine motility factor autocrine چییە ئەنی فاکتەرێکە کە ئیش لەسەر خۆی کاتەوە و motility بۆ جوڵەیە cleavage products of matrix component collagen laminin ئەمان ئەکرێ ئەی چۆن ئەنی ئەم خانەیە چۆن بە ئێکسەسەر مەتریکس کۆمپۆنێنتەکانەوە بنووسێت کە ئەمانە لامینین و کۆلاژین قرتێنران کلیڤج پرۆدەکتەکان نۆڤڵسەتی هەیە کە پێی ئەبەسترێت ئەی کاتێک ئێمە ئەڵێن لیدین ئەجەکە ئەبەسترێ بە ئێکسەسەر مەتریکسەکەەوە چۆن پێی ئەبەسترێ بەم شتانەوە بەسترێت سترومال سێل derived paracrine factors شەرت نییە بەس ئۆتۆکراین بێت ئەکرێ paracrine برادەرە یارمەتی بات وەکو hepatocyte growth factor scatter factor which binds to the receptor tyrosine kinase MET on tumor cells and stimulates motility واتە خانەیەکی ترە و ئەکات لەم خانەی تیومەرە بجوڵێنێت ئەم بریتی بوو لە تۆپیشم کە بریتی بوو لە invasion of the extracellular matrix ئەیتر بەم شێوازە بەردەوام بێت حتا وەکو ئەکات بە blood vessel-ەکەش چی ئەکات basement membrane-ەکە کە پێوترێ vascular basement membrane ئەبڕێت. This initial phase of metastasis culminates in penetration through the endothelial base membrane and transmigration into the vascular space. کەواتە بە چی تەواو ئاچێتە max culminates ینی ئەچتە ها top max. Metastasis again the peak کە چوێ ناخوێنەوە. Throughout this phase of the process, tumor cells interact not only with the extracellular matrix, but also with several types of stromal cells, including innate and adaptive immune cells, fibroblasts, and endothelial cells. کاتە هەر خۆی و برادەکانی کە هەر خانەکانی جسمی خۆمانە بێکەوە کارەکەن تاوەکو خۆمان نابێت بەداخەوە. طبعا details remain to be worked out, but it is clear that successful invaders induce signals that modify stromal cells in ways that support their malignant behavior. کاتە بە کوردەکەی خانەکانی خۆمان بەکارێنێت بۆی کە چی بۆی کە واکات کە خۆی باشتر بتوانێ بانی گەشە بکات. ئەمە ئەگەرنە بۆ خاڵێک کە ڕسمێکتان بیر لە ڕسمێکی هینا ڕسمێکی کانسەر هاڵمارک نازم بیرتان نابێت ئاگەر نووسراوە چی نووسراوە tumor promoting inflammationێک کە پرۆمۆتی تیومەرەکات باشە genomic instability خۆ ئەمانە وەکو هاڵماشێک باسی ناکەین بەڵام ئەگەر دیقەت بدی تەنەوە هیچ genomic instability زۆر بە دیتەل باسەکەین بەڵام بەستمەوەیە کە شتێکی خوێندەوە بە وردی بخوێنیتەوە باش کاتە خانەکانی خۆم بەکارێنێت. For example, under the influence of invading cancer cells, so-called cancer-associated fibroblasts alter their expression of genes أو fibroblasts کە لەگەڵ کانسەران وەکو چۆن بوونتە برادەر بەس کانسەر برادرە تۆکسیەکەیە بەس فایبروبلاست برادرە فەخیرەکەیە. Alter their expression of genes that encode extracellular matrix molecules, proteases, protease inhibitors,
and various growth factors بە کورتیەکەی دایما ڕەفیقە خراپەکەیە کە ڕەفیقە باشەکە تێکات نازانین بۆچی وایە وەلەو باکس شو هەمانە بەزەوەیە کەسە ئەوەی کەسە خاین لە کوردیوارە زۆر باسەکەت ئاڵێ ڕەفیقەکە و ئاگاو لێبێت بزان ڕەفیقای دیشەکەیت چونکە دایما ها خراپەکە چوو گوتمەی زاڵێ بەسەر چاکەیە باش تقریبا نازم بۆچی وایە بەزە لە بەحاڵ باو سیفەتە با ئەو نمونە بەکاربێن بۆ ئێرێساش ینی کانسەر تۆکسیەکەیە ینی برادرە چاکەش تێکەیات. It is easy to imagine that as tumors evolve over time, they come to be dominated by cancer cells that are most effective at co-opting the complex, ever-changing tumor microenvironment to serve their malignant purpose. بكورتيكي هموي بمصلحتي مصلحة خرابكي خوان بكايت. إسا vascular base membrane بري وشو ناو خوانوا. شون vascular base membrane بري زور سادية. شون لولا بيس membrane كيبري أي مش بيس membrane أي شيء بري زور آسانة. هرب بروتيز معنا. Once in the circulation, شو circulation هو tumor cells are vulnerable to destruction بكبرن by a variety of mechanism. بكورديك same mechanism. يكمن mechanical shear stress. بقولوني بملا بولاي ديواري لولي خوني كابن. أما خالي كmechanical shear stress ذكري بيان تقينت بيان كوجت. Apoptosis due to anoicus. جوا هي أكره بأنويكاس بمرن. بلاموتش من أكره ميكانيزم دروس كان لخواناك أم جور apoptosis resist بكن resistance بيعكن خالصة innate and adaptive immune defense أكره لين خانقين بقريو بكوجين بلام دي سانوا لدوي أما بس يوكين كا شون خوان أباريزن لويكا immunity نان ناس توا مثلا لسر خوان كوم الله يعني مثلا بروتينك لا أبن كاو بروتيننا يعني وكشون لي ريسترانا يا مولكلنا للآن إيمينوتيو أنا أسرنوا لسر خوان لابن كهذا حاليا أمسك كشمان هيك كانسر أكري بمرت باسي كشي كانسر لكن هر شيء كشي حل كردوه ميكانيكال شير ستيسي شو حل كردوه زور سادية خانة كانسر كان ألين جماعات أجا إما بتاك بصورينو أمرين بلا ما قرب كومالا بصورينو يك بجرين يك بنجا أمريت بينش بنجا نظام أبزم شركة التي فلمت هي نازم ككرد ببينش كبر جيجرشتي كيلو شازة خانة كاني بجري يعني خانة كاني كانسر أجا بتاك بن أمرن بلان ببن مجموعات نامرن كاتو هين يكم چارسر يكم چارسر دوم resistance بو apoptosis resistance to anoicus خالصة evasion of immune surveillance كولا هالماكي دوما هالماكي كوتاي هشتم باسكين أمسي كشمان هي وهرسي كشي حكر دوا nevertheless طبعا شرني حل شكات أكيد جواب مريت بلا بس مانك إذا حاليا باسي نمنيه كان كا حمو أمس تبان تيبارنت nevertheless viable circulating tumor cells are not rare in patients with solid tumors such as carcinoma باشا rare نية أكريب هبت what then separates those few cells that give rise to metastasis from the large number of cells that fail جوازي أو كمينات شيء كميتاستاسيس successful وقلويك أوان تركفيلا كان أجر أمن منتي تانجينم أجر بس إما هنكين بونا سبيرم كاتك بونا أجاب إيك إما مثلا بونا ملايين سبيرم أرون بلامي يقدانا successful باشا إيش شبه ماشي بس طبعا ملايين سبيرم successfulين أدورين ليش ها few cells أتوان metastasis كان لكاتك زوبان أمرن also what determines why metastases ultimately appear where they do in the body بقولتكي تشتيك بمعنى قالت ك metastasis آیا پاترنی هیا مثلا بونه بپی يعني vascular drainage بونه اگر شرپنجی کولون بل يعني خودن زن که شرپنجی کولون روشنوی خوین بولیوره کاتب شرپنجی که اگر متاسس کل کولونا ایب چه بولیور اما لهنیک راسه وایه باز هنیک تروانیه لأورگانیک vascular drainage کی اچه بو أورگانیکی تر بالام لبیا ناوسط بوش ناوسط او برسیاره اصلا حالی را ام دو برسیاره جا بینه برسالة كم وياك بوتشي هني كان successful برام زونيان fail خالدهم باترنك هي يا تشتك determinات كم متاسس برو شوية رات يعني آخرتك شوية فايتك شوية while definitive answer to these questions are not known clues have emerged كذلك أريم بتعطينا زان راوة بس دسوسان ناوسين clues هي idea that has gained support
proposes that circulating cells that establish metastasis are much more likely to migrate as multicellular aggregates rather than single cell. كواتە سەرنگە پرسیارێکی لێ باشە بۆچی زۆربەی زۆری خانەکان ئەمرن ئەوەیە کە وەکو چۆڵی خۆپەرستن بە تاک ئەسڕنەوە هەر کەسە بۆ خۆی ئیشەکات بێئاگان لەوەی هەگەر لەگەڵێک تا بێک و ئیشکەن هەمێنمێنەوە و بە تاک ئیشکەن ئەمرن کەواتەکە بە تاک بن ئەمرن ئەو بێ زۆربیان فەیڵ بەڵام ئەوانەی کە سەرکەوتون ئەمان کە هیچیان گرتووە دەستیان قسۆ دەست یەک multicellular aggregate than as single cells. كهذا clumping of tumor cells in the blood. No, جاي بسيكم يا تجاري. Clumping of tumor cells in the blood is promoted by homotypic interaction واتل بيني خانقان خويانا as well as heterotypic interaction. يعني اللي بيني خانة شبنجيكو خانقان تينا خوينا. بون platelet. بون between tumor cells and blood elements, particularly platelet, which are believed to enhance tumor cell survival in the circulation. As an account, injured tumor cells may also express an ionic substance وكو polyphosphate that activates factor 12 كفاكتور 12 بيوتر هيجمن فاكتور. هيجمن فاكتور موضوعي هنا خوين لموضوعي هيموستاسيس بس ما كده موضوعي خوين ماندن. هيموستاسيس خوين ماندن إما فاكتور مان هي intrinsic pathway مان هي extrinsic pathway مان هي. ليش الباثوي كنا أم هيجمن فاكتور يهتيش مثلا 12 خاتيش 9 خاتيش 9 دو حکایت 10 خاتيش اما شكل pathway كان بخوا حالا نبم intrinsic pathway قاب زنم لامه هيموستاسيس اگر دقت بن بسم هيموستاسيس اتري بازم ببينت hematology hemostasis coagulation باو هر دقتي بهر بهيني كين اگر دقت بي اتوتا التوراسه intrinsic pathway اگر دقت بي لفاكتوري 12 بو فاكتوري 11 فاكتوري 9 دو حکایت بو فاكتوري 10 طبعا واز لو فاكتوري extrinsic بين واسي intrinsic كين او فاكتوري 12 بستن بو فاكتوري 12 بتشي اكتيف بت بدوشت يان اويك انجريب رويا يان اكري بنيجاتيف تشارج اكتيف بت Accelerated tumor cells may also express an ionic substance وكو polyphosphate كphosphate شيء negative charge كactivity هيجمن فاكتور كات كهيجمن فاكتور كوده إيش intrinsic pathway كوده إيشو ك 11 9 10 2 10 5 2 حکایت بو دو چیه دو تشتكي بيوترا اكتيفيتر دو فاكتور يك كفايبرينوجين كا بفايبرين ثرومبين اشتكي له شازي على فاكتور دو الاخيره بلازمي يعني فايبرينوجين كا بفايبرين اكاد يقد بيها اگر يقد بي فاكتور ده اكتيف بت كفاكتور ده اكتيف بو فاكتور 5 خاطر ايش كوال شويه فاكتور 5 خاطر ايش اتا سمبل اگر يقد بي 12 11 9 8 10 او 8 بيت شو عفو 10 5 دو ثرومبينا كخوي بروثرومبينا بيتا ثرومبين او ثرومبينا انزيم فايبرينوجين كا بفايبرين كاتا اتوان فايبرينوجين فاكتور يكا اي غور بفايبرين كابو بفايبرين اميه تومر امبولس دروسكات هو اگر تو اللي هيموستاسيس تيجشت بي لفيديو كا باسم كردو زو بس هذا لما تيجي كاتا كما اكتيف بو resulting in the fibrin deposition and further stabilization of the tumor emboli, which may enhance the ability of the cells to arrest en masse within capillary beds. Capillary beds بجيران. Another potential advantage possessed by tumor cells circulating as a group is that they may be far more likely than any single cell to possess all the properties that are needed to establish metastasis. بقولت لكي بويا بيكو يك أجرين باشتر أتوان metastasis بكن وقلة تاك. وقلت شون بلي أجر بجماعات بين صفة كان باشتر parapain بويك metastasis كان. Among these essential attributes is the presence of cells with stem cell-like properties, which may contribute not only to the relentless growth of metastatic lesion, but also to the plasticity that is needed for metastatic cells to adapt to growth in a new microenvironment. بقول تكي تو stem cell-like property وهي اللي كانسرة كلو شونيك جيجير أبيت وأكلم خانة بتوانن
خۆیان بگونجێنن ئەوە بووە کاتێککە باسمەکە مەسمونە تۆ پرایمەری تیومەکە سەب کلۆنێک زاڵە بەڵام کاتێک کە مێتاستاسەکە لە شنێکی ترا سەب کلۆنێکی تر زاڵە ئەبێت تۆ ئەو بزانیت ئەو مۆزۆکە ئامەیە ئەمە باسیمان کە پرسیارەکەم ئەو بە پرسیارەکەمتان کە بۆچی زۆربیان فێڵ و کەمینیان مەتاساس ئەوەیە کەوتمان بێکەوە ئەگریگەیشنەکەن و لەناو بڵەدا نامرن ئەمە وەڵامی یەکەم وەڵامی دۆمێک کە کاتێک کە لەناو بڵەدان باشتر ئافوانی کاتێک کە ناو بڵەدا بەیەکەوە یەک ئەگرن جەماعەتەکە باشتر توانەوان هەیە کە مێتاستاسس دێڤڵۆپ بکەن لە خۆیانە توانیان هەیە کە ئەدابت بکەن و growth of metastatic lesion این پرسیاری دووەم پرسیاری دووەم ئەوەیە کە لێت ئەپرسێکە بۆچی هەنێک کانسەر ئەچێ بۆ هەنێ شوێن کە چاوەڕوان کراوە لە کاتێک هەنێکن چاوەڕوان نەکراوە کاتە where circulating tumor cells arrest and eventually form clinically significant metastatic deposit appears to relate to three factors. فاکتەرەکانێکمان چییە؟ location and vascular drainage of the primary tumor یعنی ئەم تیومەرە کاتێک کە لە ناو خوێنەکەیەتەوە شێوازی ئەناتۆمی جسمی خۆت ئەم بڵەدڤیزڵە لە شو بۆ شوێڕات بۆ نمونە کۆڵۆن ئەستۆ بۆ لیڤەر کەواتە لە کۆڵۆنەوە ئاتەن مێتاستاسس بۆ لیڤەرە ئەوە یەک دووهەم organ tropism of particular kinds of tumor cells for specific tissue هەنێک خانە هەیە حەزن لە هەنێک شوێنە سێم escape from tumor dormancy ئەوەیە کە لە tumor dormancy دەرەنچن the first باسی خاڵەکەم بۆکە is a matter of simple anatomy زۆر سادەیە بۆ نمونە colon carcinoma are far more likely to give rise to metastasis in the liver the first organ downstream of the tumor than to metastasis elsewhere however many exceptions to this rule exist for example carcinoma of the prostate and breast preferentially action bone bronchogenic carcinoma action bo adrenal and brain neuroblastoma action bo liver و bone اگر دقت بها ام دوانه بوچی action bo bone او نشانی پرسیاره حزیان لو شونیه باشه یا بونه bronchogenic carcinoma بوچی حزیله adrenal و brain neuroblastoma بوچی حزیله liver و bone such organ tropism may be related to the following mechanism بکوتکی چون جوابی او اینو که هنک کانسر organ tropism هي حزیله اورگانیکا بمرامنی خوارەوە at create tumor cells express adhesion molecules کەلایگنتەکانیان ئادۆزرنەوە لەسەر ئیندۆثیلیال سێڵی بڵەدڤیزڵی ئەو ئۆرگانیکە ئەچن بووی چونکە ئێمە بڵەدڤیزڵ بۆ ئۆرگان جیاواز لێکری حتا ئێمە جۆری کاپلەریمان جیاوازە بۆنە لە بۆنمارە و سپڵینە شغلێکە لە کدنیە شتێکە لە خانێکی ئاساییە شتێکە باشە ئێتر جۆرەکان continuous capillary fenestrated لەگەڵ sinusoidal capillary بەپی ئەمانە ئێتر ئیندۆتیلۆسەڵەکە لایگەنتی هەیە ریسەپتەری هەیە بەرحاڵ کەواتە whose ligands are found preferentially on endothelial cells of the target organ of interest in this regard نمونەمان کێ نمونە CD44 cluster differentiation 44 adhesion molecule which is expressed on normal T lymphocyte and is used by these cells to migrate to selective sites in lymphoid tissues کەواتە ئەو خانانی کە شێرپەنجەن و CD44 adhesion molecule لەسەر خۆیان دروستەکەن کەواتە ئەم کانسەرانە بۆ lymphoid tissue-کان ئەڕۆن چونکە T-cell لەوێ یەک ئەگرێت such migration is accomplished by binding of the CD44 to hyaluronate on high endothelial venules solid tumors also often express CD44 which appears to enhance their spread to lymph nodes and other metastatic sites بەکوتەی کاتێکە solid tumorەکان ئەم CD44 لەسەر خۆیان دروستەکەن کە ئەچن بۆ lymph node و other metastatic site کاتێکە دیقەتی بسەی چی لێکردی کە ئەم CD44 خۆی لەسەر چیمانە لەسەر normal lymphocyte هەمانە and is used by these cells to migrate to selective sites in lymphoid tissue طبعا ناوزم غلطیم کرد لێراوتم CD44 لەسەر تیمۆسەڵەکە لەلایەن normal تیسەڵەکە و ئەناستەوە بە تۆزبا ڕاستکەمەوە خۆی ئەوە یەکشتم بیر چووە با ئەوە دەخی ڕاستیکەمە با ڕاستیکەمەوە ئەبوایە ئالێریا ئەوام کردایە ئەمە دەپلیکیتێکم لێ بکردایە لێرا بنووسم چی لێرا بنووسم فیزیۆلۆجی حتا وەکو ئەم نقطەیە لەرەیە ئەنووسین دەپلیکیتی بکەین بینە خوارەوە
ئاریا هەچەنە بێ خێراش بنووسین زۆر دەستخۆڵ ناشرینە ئەنووسین فیزیۆلۆجی کەواتە فیزیۆلۆژیکەلی CD44 لە هەچیمانە لەسەر نۆرماڵ تیسەڵ هەمانە و ئەم CD44 فیزیۆلۆژیکەلی ئەم نۆرماڵ تیسەڵانە بەکارهێنن بۆی کە بچنەوە لیمفۆتیشەکانە باشە چۆنی ئەم نۆرماڵ تیسەڵە ئەچنەوە لیمفۆتیشەکانەوە ئەبەسرێ بە های ئیندۆتیل ڤێنیۆلز بە هایرۆنێتەکەوە کە ئەمە خانەیەکی نۆرماڵ تیسەڵ لە جسمی خۆتە ئەم شتە دەکات solid tumors ئەمە وەکو example pathologically کە وەکو ئەم CD44 normal جسم ئەکرێ دروستی کات which appears to enhance their spread to lymph nodes and other metastatic sites کەواتە ئەم CD44 سەرتا ئاگادار بە حەقی هەیە بە نۆرماڵ تیسەڵەوە کە چۆن ئەجوڵێت بۆ لیمفۆید تیشۆکە و پێویستە بچێ بۆ شوێنە بەڵام solid tumorەکە کە ئەمە دروست دەکات ئەویش هەر ئەچێ بەمان شوێن چونکە هەمان کلاس دیفرەنشنە بە هەمان شتۆ بەسرێت بۆ هەمان شوێن شەڕوات بەڵام ئەم خانەی ئیمونیتی نییە مێتاستاسە ئەوە غەڵەتێم کرد هێودەرم ئەو غەڵەتە باش بوو خیار ڕاستم کردووە باش خۆی ئەوەی بمسەلات فیزیۆلۆژی بەس بەرحاڵ هەچەنە فیزیۆلۆژیەکە تۆزێک هین نووسیمە گەورە نووسیمە یا دوێکە خۆم جوانترین نووسم کەواتە من نمونی خوێنانەوە کە بۆ ئۆرگان ترۆپیزم هەنێک تیومەر سێڵ ئەدهێژن مۆلیکول لەسەر خۆیان دروست دەکەن CD44 کە نۆرماڵی لەسەر تیسێڵە و ئەوڕا بۆ لیمفۆید تیشو ئەمانیش دەکرێت دروستیکەن بچین بۆ لیمف نۆدز هەنێک کانسەر سێڵ ئیکسپرێسد کیمۆکاین ریسپتەرز کیمۆکاین ریسپتەر باسمان کردووە لە چاپتری سێیا which may guide tumor cells to tissue expressing chemokines تۆ ئەگەر تیشوە کیمۆکاین هەبێت ئەم ریسپتەرێکی بووی هەبێت پێ بەسرێ much in the way chemokines normally act as attractants for cells of immune system وەک چۆن لە چاپتری سێیا ئەو کیمۆکانە لە خوێنەوە خانیان بان کرد ئەم جارە خانەی ئیمونیتی بانگ ناکەن خانەی شەپەنجە باکەن ئەوە زۆر خەتەرە ئەمە خاڵی سێمە خاڵێکی سێریۆسەمەریە some tissues may provide a favorable وشەی سۆیل خاکێکی بە پیت بەکارێنین بەڵام خاکێکی بە پیت من و تۆ نازانین چییە خانە شەپەنجەکە خۆی ئەزانێت کامە خانێکی بە پیتە کامە خانێکی بە پیت نییە ئەگەر بە قسەی ئێمە بێت ئاڵین وەڵڵا خانێکی بە پیتەوەیە کە خوێنی زۆر بڕوا بۆ نمونە مەسڵ چ شتێک لە جسما بە قەو مەسڵ خوێنی بۆڕات کەواتە ئاڵین زۆرتری مێتاستاسیس دەکرێت بچێت بۆ مەسڵ بەڵام خانەی شەپەنجەڵێ ڕاستە خوێنی زۆر بڕوات بەڵام فەیڤرەبڵ سۆیل نییە بە من حەزم لەو شوێنە نییە ئیتر نازانین بۆچی وایە بەس ئێمە ناوی ئەنین سۆیل seed soil hypothesis کەواتە حەزن لە favorable soilەکە for growth of tumor seedlings بۆ ئەو تۆوانە تۆوی شەپەنجە according to this seed soil hypothesis originally proposed by Paget نەزەمەمە کابراایەکە کێیە the ability of tumor cells originating from particular site to adapt to a foreign environment کە لە شنوکە هاتووە پێویستە خۆی بگونجەکە شنوێکی ترا may be limited to certain tissue types هەنێک شانە هەمووی نا شێپەنجەکە خۆی هەڵەبژێرێت و لەسەر چه کرایتریایەک هەڵەبژێرێت نازانین تەمەن ئێستا ڕەنگە پرساکەی لە گوگڵ هەشتا ڕەنگە بەحثی تازە هەبێت بەڵام لێرەیان نەیوتووە ئەکرێ خۆتان سێرچکەن A corollary of this idea is that target tissues in which metastasis is rare despite a rich vascular supply skeletal muscle spleen ئەو دوشونە vascular supply زۆر زەخمە و بەپێی ئەوە بێت کە ئێمە بڵێن خوێنی زۆر بڕوا کەواتۆ خاکی بیتە دەی سێرە دیشتێکی لەوا سێرە کە مێتاستاسیس زۆر ڕێرە لەم نشونەیە قەت لە ماسوولکەیا دروست نابێت مێتاستاسیس کەواتە constitute non-permissive environment unfavorable soil so to speak کەواتە با بگوچم با بڵێن ئەم کانسەرە حەل لە خۆی و حەزی لەم شوێنە نییە unfavorable soil بە پید نییە خاکەی ئێستا هامەسمەوە تۆ دەزانین بۆچی وایە تۆ کاتێک کە بۆ نەفەلاحێک کاتێک کە بۆ نەتوزانم بەرەبوومێک ئەچێنێت ئەم بەرەبوومە بەس ئەوە نییە تۆ ئاوی بیت بەس ئەوە نییە ئەم شەپەنجانە خوێنی بێتێ پێویستەکە ئەم بەرەبوومە فەلاحەکە پێچێکی بەدەبین کات پەینی کیمایی لێبات فڵان فیسار گەرمی ساردی ئەمانەمش هەمووی کرایتیریا بێت کە بڵین خاکە بەپیتە شەپەنجە ڕوا هەروایە خۆ بەس ئاودان نییە بەس خوێن نییە بەزەوەی خۆی ئەزانێت شتەکە چۆن نییە کەواتە once arrested a distant site کەواتە بە کورتیەکەی ئەگەر ئەناتۆمی بێت یا ترۆپیزم بێت هەنێک ئەدیژن مۆلیکول بێت یا کیمۆکاین ریسپتەر بێت یا خۆی حەزی لە سۆیلەکە بێت بە پیت بێت المهم گرتی
ئەو ستێپانی کە پێشتر باسمان کرد عکس بێتەوە. Extravasation of the tumor cells involves transmigration between endothelial cells following by egress through the base membrane. طبعا little is known about how this process occurs and the mechanism may differ depending on whether the endothelium is phenaceted. هذا بيجوري capillary endothelium كأجورت. As in tissues وكو liver وبون marrow كبوننا phenaceted. Or is held together by tie junctions يابون لبرينا tie junction هي. كاتب بي أوي كأ tie junction هي نيتي أكتر أم extravasation بناو أو endothelial فرقات. Extravasation requires the action of adhesion molecules, integrin, laminin receptors, proteolytic enzymes, chemokines, which may be derived from tumor cells or the innate cells. وكم monocyte neutrophil. إتر بمشي إيش نجرو يعني اشتغل reverse بتوا. Even when metastatic cells take root and survive within the distant tissue, they may fail to grow. موضوع colonization كا لما زمكان شابو باسكا الله جروه أكره metastasis سركوتو بيه بلام colonization سركوتو نابت لبيا بقشناكن. This phenomenon am دستواجه called tumor dormancy كواتا أتشن أنيشن بلام قشناكن أكره دوايكا قشب كنو بس لريا أكره زور بزرن قشناكن بس نستيتي dormancy as well described in melanoma, breast and prostate cancer. Although the molecular mechanism of productive colonization are still being unraveled, a consistent theme seems to be that tumor cells secrete cytokine growth factors and extracellular molecules that act on the resident stromal cells, which in turn make the metastatic site habitable for the cancer cells. بونمنا چونی یارمەهیدانی خانەکانی دوربەر وای لێکات کە ئەم کانسەرە وەکو چۆن بڵێ کۆرنایز کات بە شێوازێکی سەرکەوتوانە وای لەکەین کە نەچتە دورمانسیوە چونکە ئێستا وەکو گوتم لەم کتێبەیە باسی نمونەیەکت بۆ کە حەل لەسەرتاوە تا ئەخیر هەموو خاڵەکان صح ئەم کانسەرە زۆر زەخمە غەڵەت ناکات بزانین حتا خاڵی کۆتایی بەروی شێڕات با بۆنە پێشێکەوە بخوێنەوە ئەبێت تۆزێک باسێکی فیزیۆلۆژیستان فیزیۆلۆژی بۆی کە ئالەم شتە تێبگەیت با بڵێن بۆ نمونە ئێمە چیمان وت با بڵێن ئێمە ئۆرگانترۆپیزمێکمان وت بۆچی بۆ نمونە پرۆستێت و کانسەر بۆ بۆن با ئێمە بڵێن چی با بڵێن بۆ نمونە ئێمە پرایمەری تیومەرێکمان هەیە لەکوێیە لە برێستە ئەم پرایمەری تیومەرە ئەبێ بچێ بۆ کوێ ئەبێ بچێ بۆ بۆن بەڵام ئەگەر دیقەت بن ئێمە بۆن ئێکستاسلمەکسەکەی زۆر چڕە دێنسە هینی تایە ئێکستاسلمەکسەکە شتێکی تایە نازانم بینم چیوە هایدرۆکسی ئەپەتای تایە باشە ئەم بۆنە کە ئەم ئێکستاسلمەکسە ڕقەی تایە و زۆر چڕە پێویستەکە ئەم مەیتریکسەی چی لێ بکرێ ئەم مەیتریکسەی تێک بشکێنرێت لە حاڵەتی ئاساییە مەیتریکسی بۆن چۆن تێکەشکێنرێت بە ینی بە خانەیەک کە پێی ئەوترێ ئۆستیۆکلاست لە بەرامبەر خانێکتان هەیە بوترێ ئۆستیۆبلاست ئۆستیۆ یعنی بۆن کلاست ئەوەیە کە لی ئەکاتۆ تێکەشکێنێت بلاست ئەوەیە کە دروست دەکات تەوەن ئۆستیۆکلاست پێشی ئەوترێ ماکرۆفەیجی ئەسقان بەرحاڵ فیزیۆلۆژیکەلی ئەم ئۆستیۆکلاستە چۆنی خانەی ئەم مەتریکسەی بۆن تێگەشکێنێت ئۆستیۆبلاست یارمەتی ئەیات لات سیر نەبێت کە ئۆستیۆبلاست خۆی بۆن دروست دەکات بەڵام بەشداریش لەوەی کە ئۆستیۆکلاست دۆکە کە بۆنەکە تێگەشکێنێت ئێمە هینێکمان هەیە هۆرمۆنێک کە بێترێ پاراثایرۆید هۆرمۆن ئەم هۆرمۆنە کاتێک کە تۆ کالسیم لە خوێنە کەمە ئەکەوێتە ئیش ڕێژەی بەرز بێتەوە تەبەنەوە هیچ لەسەر کیدنیش ئیشەکات کالسیم ڕێ ئەبزۆ بکات وەواکات کە بۆ نە ڤایتامین دی نازانم کالسیم ئەبزۆرپشن لە جیایتیا بەڵام پاراثایرۆید هۆرمۆن یەت بە ئۆستیۆکلاست نابەسترێ بە ئۆستیۆبلاستەوە ئەبەسترێ ئۆستیۆبلاستی ژەرمەتی ئۆستیۆکلاست ئەیە کە چی بکات کۆمەڵە لایگەن تێکوشتەی لەسەر خۆی بەسێ ئیتر ئەمە ئەکەوێتە ئیش و ئێسقانەکە تێگەشکێنێت ئەمەیە کە واکات کە بۆنەکە تێک بشکێت ئەمە فیزیۆلۆجیکەلی ئێستا ئەگەر ئێمە تیومەرێکمان هەبێت ئەم تیومەر بێتە ناو بۆنەوە
ئەتوانێت چی بکات ئەتوانێت بێت پاراثایرۆید ئێمە پێڵێن پاراثایرۆید لایک پێپتاید وەکو پاراثایرۆید ئەم تیومەرە شتێک دەرەیات کە ئیش لەسەر ئۆستیۆبلاست دەکات کە ئەویش ئیش لەسەر ئۆستیۆکلاست دەکات کە بۆن مەتریکسەکە تێکەشکێنێت کە بۆن مەتریکسی تێکشکاند ئەمە شوێنەکە خۆش دەکات بووی کە ئەو تیومەرسرانە کۆڵنایز بکەن کەواتە بەم شێوازە ئەتوانین بڵین کۆڵنایزیشنی ئەم مێتاستاتسە چۆنی سەرکەوتووە هەنە جار سترۆماڵسەلەکان خۆیان کانسەرەکە وایان لێکات کە شوێنەکە بۆ خۆی خۆش بکات کەواتە کۆتا خاڵی ئەم ڤیدیۆیە و کۆتایی بەم پارتە هێنین ئاڵین for example breast cancer cells that are metastatic to bone often secrete parathyroid hormone related protein منتم like peptide بس related کێشەمان نییە کەوکە parathyroid وایە which stimulates کێ osteoblast بۆ ئەوەی کە ئەم ئۆستیۆبلاستانە لایگەنتێک دروستکەن پێتێ رانک لایگەنت ئەم رانک لایگەنتە ڕێسەپتەی لەسەر ئۆستیۆکلاست هەیە کەواتە رانک لایگەنت ئەبەسترێ بە ئۆستیۆکلاستەوە then activate osteoclast which degrade the bone matrix and release growth factors embedded within it like insulin growth factor and transforming growth factor beta. These in turn bind to receptors on the cancer cells, activating signaling pathways that support the growth and survival of the cells. It is likely that many similar feedback loops between metastatic tumors and stromal cells await discovery. كواتە کرێ ئێستا لە بۆنە ئەمە دۆزراوەوە کرێ لە شیشە بۆ دۆز رێتەوە کەواتە دیگرێتی بۆن مێتریکس دەکات لە هەمان کاتە کە دیگرێتی بۆن مێتریکس دەکات ڕلیزی گرۆث فاکتۆری دەکات ئەو دوو خاڵەکات ئەمە خاڵ یەک خاڵ دوو واکات لە کانسەر مێتاستاتیک سەڵەکان کە بتوان بمێنەوە ئەمە بێتی و لە ڤیدیۆ بزانم پارتی دوانزەیەم چاپتری حەوت هاڵماکی شەشەم و حەوتەم زۆر بەدڵ باسم کرد زۆر جوان چوونە بابەتەکەەوە خۆم زۆر حەزم لێیە هیوادارم پەیامە گەشتی بێت پێشێک بچم سەر ئەم ڕیڤیوەی کۆتایی کە هەر سەمەریە بە ئەو شتەی گایتنیش تامشان بە بچمە ناو گایتنەوە فیزیۆلۆجیکەلی ئەو شتە تێبگەنەوە مۆزوعی ئۆستیۆکلاست و ئۆستیۆبلاستە هەر نووسم ئۆستیۆکلاست ئیترێوی هێنێت ئۆستیۆکلاست ئەگەر هەڵە نەبم ئەوەتە ئەگەر دیقەت بیسێ کە چەند جوان ئێمە چمان هەیە ئۆستیۆکلاست و ئۆستیۆبلاستمان هەیە ئەگەر دیقەت بێ ڕانک لایگەنت و تەمەن شتەکە زۆر وردەوانەیە بەس ئەگەر خۆت لێرە بخوێنیتەوە زۆر بە جوانی تێگێت کە چۆنی ئۆستیۆبلاست ئۆستیۆکلاست دەخاتە ئیشت مەسەن بۆ منە تۆ چی هەیە لێرە تۆ ئۆستیۆبلاست و هەیە ئەم ئۆستیۆبلاستە کێیەت ئیخاتە ئیشت پاراثایرۆید باەتە من دیژی کات بەس پاراثایرۆید یەت ئۆستیۆبلاست ئەخاتە ئیشت ئەم ئۆستیۆبلاستە ڕانک لایگەن لەسەر خۆی دەرەخات ئەم ڕانک تاوەڕای ڕانک لایگەنت ئەم ڕانک لایگەنتە ئەبەسترێ بە ڕێسەپتەرەکەی خۆیەوە کە لەسەر پڕۆ ئۆستیۆکلاستە کۆمەڵە پڕۆ ئۆستیۆکلاستە یەک ئەگرن گەشەیەکەن گەورە بن ئەبنە ئۆستیۆکلاست ئەوە بۆیە پێوترێ ماکرۆفەیج چونکە چەندانەی هێگرن کەی جانگرت لایسۆزۆم ئەسید سیکریشن بە کورتەکەی area of bone resorption بەم شێوازە لە ناوی ئەبات ئیتر هیوادارم ئەوەش ڕوون بێت بچنەوە سەر بابەتی گایتن خۆم حەزەکەم شتەکانەوە تێڵکەم بۆتان بۆی کە تێبگەم بەتاڵەتی لە شتەکان clonal expansion growth diversification of angiogenesis primary tumor metastatic subclone حازرن base membrane تێک بشکێنن adhesion to and invasion of base membrane passes to the extracellular matrix in Extravasation, interaction with host lymphoid cells, tumor cell embolus, adhesion to base membrane, Extravasation, metastatic deposition, angiogenesis, growth, colonization, بەسەرکەوتووی ئەم مێتاستاسە ڕوویە هیوادارین کەس ئەم مێتاستاسە تیا ڕوونێات و هەمیشە لەش ساغ بن دوور بن لەو نەخۆشیانە هەم خۆتان هەم کەسوکارتان تا پارتی سیانزەیەم و کۆتا هەڵمارک evasion of immune surveillance خواتان لەگەڵ لەشان ساغ بێت